بە ناوی خوا. سلاو هاوڕێیان، دیسانەوە منی هاتمەوە هاتمەوە خزمەت ئێوە. ئەمڕۆش بەڕێزانم بۆ پێشکەشکردنی ڤیدیۆیەکی تر سەبارەت بە airdrop ەکان. پێش ئەوەی بچینە سەر ناونووسین ئەم وێبسایتە بەڕێزانم، بۆ ئەو کەسانە کە یەکەم جارە و channel ە یەبینن، لێرە channel ی بەدەستهێنانی پارە لە ئینتەرنێتە کە منی هاتمەوەین هەفتانە دوو ڤیدیۆ لە ڕێی ئەو channel ەوە بڵاوەکەمەوە کە تۆ ئەتوانی بێ بەرامبەر دراوە ئەلکترۆنیەکان و هەروەها دۆلاری ئەمریکی بەدەست بهێنی. بۆ ئەوەی تۆ هیچ یەک لە ڤیدیۆکانی داهاتوو لە دەست نەدەیت کە من بڵاویانەکەمەوە، channel ەکە subscribe بکە، زەنگولەی تەنشێ چالاک بکە، بۆ ئەوەی هەر کاتێک کە من ڤیدیۆیەک upload ەکەم یاخود بڵاوەکەمەوە، یوتوب لە ڕێی notification ەوە تۆی ئاگادار بکاتەوە و تۆ یەکەم کەس بی کە بێی ڤیدیۆکان ببینیت. بەڵێ بەڕێزانم، airdrop ەکان محدودن، نامەحدود نین، کاتێکی دیاری کراوە. ئەگەر ئێوە زوو بەشداری بکەن، ئەتوانن لەو airdrop ە و لەو پاداشتەی بە ئاسانی token ەکان بەدەست بێنن. بایننس کە یەکێکە لە سەرڕافە بەناوبانگەکانی جیهان کە لە ڕوتبەی یەکەمە لە جیهانە سەبارەت بە سەرڕافی یاخود exchange ی دراوە ئەلکترۆنیەکان، بایننسیش کە بیداتێ دروست بوو بەڕێزانم، airdrop ی دا و خەڵکەی و خەڵکانێک بەشداریان کرد و پاش چەند ساڵ بایننس نرخەکەی زۆر بەرز بووە و خەڵکانێک بە ملیۆنها دلار قازانجیان کرد لەو airdrop ە. ئەمڕۆش هەمەوێ بەڕێزانم exchange ێک بە ئێوە بناسێنم، نارێم وەکو بایننسە چونکە تازە هاتووە، بەڵام ئێوە لەو account ەی بەشداری بکەن، account ێک دروست بکەن و 1 میلیۆن token تان نەدەتێ کە ئێستا نرخەکەی زۆر هەرزانە بەڕێزانم. بەڵام هەروەکو گوتم بایننسی شەر بەم شێوەیە بووە و دوای چەند ساڵ نرخەکەی زۆر بەرز بووە و خەڵکانێکی زۆر سوودمەند بوون لە بەدەستهێنانی airdrop ی بایننس. 808 exchange ە کە 1 میلیۆن token تان نەدەتێ، token ی بەلاش، و ئێستا نرخەکەی زۆر هەرزانە هەروەکو گوتم. بەڵام ئێوە ئەم token انە ڕابگرن، ئیشەڵڵا لە چەند ساڵی داهاتوودا زیاترین قازانجەکەن. هیچ لە ئێوە کەم نابێت، تەنها account ێک دروستەکەن و دواتر لە ناو exchange ەکەوە account ی خۆتان ئەمێنێ و هەر کاتێکە گرام بوو ئەتوانن معاملەی پێ بکەن و زیاترین قازانج بکەن. بەڵام یەک شت ئازیزانم، پێش وەختێوە پێویستیتان بە VPN ێکەیە، بە بێ VPN مەچونە ناو ئەو exchange ەی. هەموو exchange ەکان بەڕێزانم، لە ڤیدیۆەکانی ڕابردووشان بە ئێوە وت بەبێ VPN مەچونە ژوورێ. هیچ exchange ێک دەوڵەتی عێراقی قبول نییە بەڕێزانم، بەبێ VPN لەبیر نەکەن، هەموو exchange ەکان بە VPN بڕونە ژوورێ. لێرانە بەڕێزانم نە VPN ەی بەکاردێنم و VPN ەکەم لەسەر وڵاتی بەریتانیام داناوە. بۆ بەشداریکردن لەو airdrop ەی بەڕێزانم، لەو سەرڕافیای، من لینکێکم لە ژێرم ڤیدیۆی دانەوە لە description ی یوتیوب. کاتێک ئێوە کلیک لەسەر لینکەکە یەکەن، دێنەوە سەفحەیەم. کاتێک هاتنە لێرانە بەڕێزانم، لێرانە یەکەم جار ئیمەیلێکە دەیتێ کاتی ئەو سەفحەیە. بۆ ئێوە بەڕێزانم، ئەو وێبسایتانە کە من بڵاویانەکەمەوە هەر هەمووشیان بۆ ئەندروید هەبێ، واتە زۆر ئاساییە ئێوە بە ئەندرویدیش بچنە ناو ئەو airdrop انەوە بەشداری بکەن. بەڵێ بەڕێزانم، لێرانە ئیمەیلێکە نووسی، ئیمەیلی خۆت لەژێر کۆنتترۆلی خۆت بی، دواتر لەسەر register now کلیکەکەی. کاتێکە کلیکت کرد، لێرانە بەڕێزان دێتە و سەفحەیە. دیسانەوە لێرانە ئیمەیلەکەتە نووسی، لێرانە وشەکی نهێنی. لێرانە بەڕێزانم کاتێک کە وشە نهێنی یاخود password ەکەت دانا، لەسەر sign up کلیکەکەی. لێرانە هەر وەکوا بینم بەڕێزانم، کاتێ لەسەر sign up ت کلیک کرد، confirm email، لێرانە ئەو ئیمەیلای کە دایتە ئەم exchange ەی یاخود ئەم سەرڕافەی، message ێک بۆ ئیمەیلەکەتە چێ کە کۆدەکت دەدەتێ. لێرانە کاتێک کە جیمەیلەکەت کردەوە، کۆدەکت دەدەتێ، کۆدەکەی کۆپیەکەی و لێرانە دانی و دواتر لەسەر confirm email کلیکەکەی. من بەو جیمەیلەم ناو نووسین کردووە بەڕێزانم، وشە نهێنیەکەشت لێرانە نووسی و دواتر لەسەر sign up کلیکەکەی. لێرانە تۆ بە ئەنجامدانی کارێکی زۆر ئاسان ئەتوانی 1 میلیۆن token لەم دراوای بەدەست بهێنی و لە ناو exchange ەکەت ڕابگری و هەر کاتێکە گران بە ئەتوانی ئالوگۆڕی پێ بکەی. ئێستاش ئەتوانی ئالوگۆڕی پێ بکەی، بەڵام زۆر هەرزانە. هەر کاتێکە نرخەکەی زۆر بەرز بووە، ئەو کاتی ئەتوانن بە سعرێکی زۆر باش ئەم دراوای بفرۆشن. لێرانە بەڕێزانم هەر وەکوا بینن نیشانەی هەدیەیە، واتە ئەتوێ هەدیەک بدەیتە کەسێک، بەم شێوەیەیە لۆگۆەکەی. لێرانە هەر وەکو ئاماژە پێکراوە بەڕێزانم کە 10,000 دەتێ، بەڵام 10,000 token نییە، 1 میلیۆنە، چونکە من کاتێکە بەشداریم کرد 1 میلیۆنم وەرگر. نازانم بچی لێرە نووسرا 10,000، بەڵام المهم لێرانە کلیک لەسەر ئەم لۆگۆیە یەکەی کە لۆگۆی پاداشتێکە. هەرەکو گوتم بەڕێزانم، لێرانە نووسرا 10,000، بەڵام من 1 میلیۆنم وەرگرت. ئێوەش شانسی خۆتان تاقی بکەنەوە. کە چەند دانە ئەتوانن وەربگرن، بەڵام بە تاکید 1 ملیۆنە بەڕێزانم. ڤیدیۆکەی بە پێش مەیەخن بۆ ئەوەی هەڵە نەکەن. لێرانە کاتێک کە کلیک لەسەر ئەو پاداشتت کرد بەڕێزانم، لێرانە دێتە ئەو سەفحەیە، لێرانە start ەیە، کلیک لەسەر start یەکەی. ئەبێ تویتەر و تەلەگرامت هەبێ بەڕێزم، ئەو دوو account ەت هەبێ کە زۆر ئاسانە. لێرانە کلیک لەسەر تویتەریەکەی. لێرە تەنها follow انەکەی من follow م کردووە بەڕێزانم، هەروەکو بینن page ی تویتەریان follow ەکەی. دیسانەوە دێتە لێرانەوە تەلەگرام، لێرانە کلیک لەسەر تەلەگرامیەکەی، ئەو نووسینە شینەی کە لە ژێر تەلەگرامەکە نووسرا بوو، لێرانە کلیک لەسەر ئەو icon ە کەسکەیەکەی. دێتە ناو تەلەگرامیان بەڕێزان، چونکە من join م کردووە. لێرانە کاتێک کە کلیکت کرد join ت دەدەێت لە گروپی تەلەگرامەکەیان بەشاری یەکەی. تەنها ئەوەندەیە بەڕێزانم، ئەو دوو هەنگاوی کاتێک کە ئەنجامتدا لەسەر next کلیکەکەی، زۆر ئاسانە بەڕێزانم. لێرانە ID تویتەرەکەت دانێ. ID تویتەرەکە چۆن دانێ بەڕێزانم؟ username ی تویتەرەکەت، ئەچیتە سەر تویتەری، ئەچیتە سەر بەشی پرۆفایل. لێرانە بەڕێزم هەروەکە بیدن ئەوەی کۆپیەکەی لەو بەشەی دانەی لە بەشی تویتەرە. هەروەها تەلەگرام بەڕێزانم، تەلەگرام ID تەلەگرامەکەت دانەی. ID تەلەگرامەکەتان ئەتوانن لێرانە دانێن کە زۆر ئاسانە بەڕێزانم. با بچمە ناو تەلەگرامەکەی بۆ ئەوەی زیاتر بۆی وا ڕوون ببیتەوە. لێرانە لەسەرەوە setting هەیە، ئەچیتە سەر بەشی setting بەڕێزانم، edit profile، ئەچیتە سەر بەشی edit profile. لێرانە بەڕێزانم هەر وەکوە بینن ID یەکەت لێرانەیە، دەیت لەو بەشەی ئەنووسیت لێرانە بەڕێزانم. چونکە من پێشتر airdrop ەکەم وەرگرتووە بەڕێزانم، بۆ ئێوە دووبارە هەر وەکو گوتم شەرحەکەم. لێرانە کاتێک کە ID تەلەگرامەکەت نووسی لەسەر get کلیکەکەی، 7 دقە دەدەێت، 7 دقە، 7 دقەی چاوەڕێیەکەی. پاش 7 دقە لێرانە لە بەشی wallet لێرانە جزدانە پارە هەیە بەڕێزانم، لێرانە 1 ملیۆن token ت بۆ زیاتە بێ. ئێمە زیاد نەبووە، زانی بۆچی هاوڕان؟ چونکە من stake م کردووە، پێتان نەرێم دواتر کە stake چییە، بۆ ئەوەی دراوەکەتان ڕۆژ بە ڕۆژ زیاتر بێ لەناو ئەم سەرڕافە، لەناو ئەم exchange ەی. بەڵام باجارێ لە حالەتی stake ەکەی دەربێنم، با cancel ی بکەم بەڕێزانم، cancel ی بکەم. با بچمەوە سەر wallet ی. بەێ بەڕێزانم هەر وەکوای بینن بڕی ئەوەندە بەدەستم هێناوە تاکو ئێستا 1 ملیۆن، کە هەروەکو گوتم کە پاداشتەکەت وەرگر لێرانە زیاتەکە. بۆ ئەوەی تۆ ڕۆژ بە ڕۆژ بتوانیت دراوەکەت لەناو ئەو exchange ەی زیاد بکەی بەڕێزانم، پێویستت بە stake ی هەیە، وا باشتر ئەوە stake ی بکەن. هەروەکا بینن کە نرخەکەی زۆر هەرزانە بەڕێزانم، واتە شتێکی پارەکی وان نییە، بەڵام دڵنیا بن وەکو باینەنس ئەمەش گرانە بێ، چونکە مادەم airdrop ەکەت ئەدەتێ دڵنیا بن لە چەند ساڵی داهاتوودا نرخیان دراوای زۆر بەرزە بێتەوە و دواتر لە CoinMarketCap یش نرخەکەتان پێشانەدەم بەڕێزانم. هەرکو گوتم ڤیدیۆکەی بە پێش مەیەخن. لێرانە چەکوچ هەیە لەسەرەوە بەڕێزانم، لۆگۆی چەکوچێک هەیە، کلیک لەسەر چەکوچەکە یەکەی. هەروەکو گوتم بەڕێزانم لێرانە ئەو شریتەی تا کۆتاییە بەی تا ئاخیری start stake، کلیک لەسەر start stake یەکەی. کاتێک کە ئەو 1 ملیۆن دراوەت stake ەکەی لەناو ئەم exchange ەی، ڕۆژانە پێم وایە نە 10,000 نە 100,000 token ت دەدەتێ بە بەلەش. و بیرم نییە خۆتان تەجروبەی بکەن بەڕێزانم بزانن چۆنە، بەڵام لەبیر نەکەن stake بکەن بۆ ئەوەی هەموو ڕۆژێ دراوەکەتان لەناو ئەو exchange ەی زیاد بێ بەڕێزانم. لێرانە با بچمەوە سەر wallet ی، ئەبینە لێرانە سفر بوو، چونکە من لە بەشی stake ا پارەکەم داناوە، دراوەکەم داناوە. هەروەکو بینە لێرانە دێتە خەرەوە. تەماشا هاوڕێیان، تاکو ئێستا من چەندین جار stake م وەرگرتووە، هەروەکو بینن تاکو ئێستا من ئەوەندە دراوم هەیە. بەڵێ هاوڕێیان، دیسانەوە پێتان ئەرێم کە airdrop ەکان محدودن، نامەحدود نین، واتە کاتەکان دیاری کراوە. زوو بەشداری بکەن بۆ ئەوەی ئێوە لە داهاتووەکی نزیکدا زیاترین قازانج بکەن. هەروەکو گوتم لینکی بەشداریکردنی ئەم exchange ە لە ژێرم ڤیدیۆی دانێم لە description ی یوتیوب. هەر کەسیش تێنەگەیش بێ یاخود پرسیارێک هەبێ ئەتوانی لە channel ی یوتیوب بووم بنووسێ، من بە چاوان جوابی ئەدەمەوە. پێم وایە ئەو دوو شتە گرنگە بوو کە لەنا ئەو exchange ە بۆیان باس کرد کە زۆر ئاسان بوو. هیوادارم ئێوەش بەشداری بکەم بۆ ئەوەی لەو airdrop ەی. سوودمەند ببن. هەر ڕەخنە comment پرسیارێک هەبوو لە ژێر ڤیدیۆ لە channel ی یوتوب بووم بنووسن من بە چاوان جوابتان ئەدەمەوە. تا ڤیدیۆیەکی تر، وێبسایتێکی تر، ئەپێکی تر و هەروەها بەرنامەیەکی تر هەمووتان بە خوای گەورە سپێرم. خوا یار و پەنای ئێوە بێت. خواتان لەگەل.